برنامه امرو با سپانسری کمپانیای اسی با بازرگانی موبایل شیری التونسل. بناوی خوای گوره سلاوتان دبیت برزان وادهی ریفراندوم نزیک دبیتو عوض کاری پیویستیش لناوچه کلیسانی کنی دروی هرم نکراوه بای ریفراندوم شو لیستاوه متسیل سربشگ لناوچه کلیسانی کنی دروی داره هرم دروز بوا بمیانداری برز احمد عزیز ریخری جوری ناوچه کلیسانی دابرن راوکن لبزوت نوی گوره لطوری کم دا تاوتوی امپرزده کروه لبشی دوم دا لگل آیدن معروف اندای مکتبی سیاسی برای ترکمانی باز لدوی نلویستی برای ترکمانی لسر ریفراندومی هرمی کلیسان دکین لسر تر راپورت اگدمین دواتر لگل میوانکن من دریجبم پرسده دیم واتای دیاری کراوی ریفراندومی هرم تنها چان روشه که موتا اساجگه لدجایتی نوند و ولاتانی دراسه و جیان دوخی نو خوی هرمیش با پرسه گرنگه نشتیمانیه نرخصاوه لسرو اوانشو انجامدانی ریفراندوم لمکات دا زورینه نوچه دابرن راوکن دخات بردم مترسی لدزدان او نوچه کردوستانیانی تاسا بناوچه کشه لسر ناسراون لنوان هرم و بغداد ماونتوا لصدا 48 تی خاکی باشوری کردستان پیگ دین لکوی او نوچانش تا اصا تن انجومنی پارزگی کرکوکو انجومنی قضای خانقین داوی برایوچونی ریفراندومیان کردوا هرچی ناحی مندلیه لجرف شاری حجی شعبی دا بریارکی الوشاندو قضای خانقینش که سر با پارزگی دیاله انجومنی او پارزگی ریفراندومی لهر نوچه اکی پارزگا کرد کردوا اوی ماوتاو تنها کرکوک شادی کرکوکش بای زوری جماری عرب و ترکمانو او پرتوازی حزب بالا دست کردیکن لچن سالی رابردو دا لوی دروسیان کردوا لبردم مترسی لدزدان دا بپی اماری وزارتی بازرگانی عراق ریجه کر لکرکوک لصدا پنجاو دو لبرانبریش دا ریجه عرب و ترکمانکن لصدا 48 هر دو پیکاتی عرب و ترکمان با همو شویگ دجایتی پروسک دکن هر بوی دنگ ندانی رشوی که کم لکرد وادکت او شعر کردی لدز بدرید لو روش و برپرسانی کردی نوچکا اجداریان داوتا برپرسانی هرم قضای دوز خورماتوش که سر با پارزگی صلاح دینا انجومنی پارزگا که ریفراندومی رد کردو توا اما جگلوی رشوی کردی دا بو کم تل صدا سی دا بازیوا ویل اگری انجام دانی ریفراندومیش دا دکویت بردم مترسی لدزدان هرچی قضای شنگالی شد دین هیزو پیکاتی جیوازی تی دایو اگری برای اوچونی ریفراندوم لو قضای زور لاوازه لگل همو امانه دا بشه که زور لنوچه دابرین راوکن تا اسا داوی برای اوچونی ریفراندومیان لنوچکانیان نکردوا بپی شکر نوکن اگر ریفراندوم لواده دیاری کروی خوی دابره اوبچید سرجم نوچه دابرین راوکن بکرکوکی شوا دکو نبردم اگری بهیزی لدزدان نوچه کردوسانی کنی دروی اداره ایرم بدری جایی میجو خالی ناکوکی نیوان کردو دا سلات دارانی عراق بونو لدوی سالی 2003 شوا چارنوسی و نوچان بسراوتو بماده 140 دا سوری عراق بلام او مادهش جبجه نکراو تا اساش چارنوسی و نوچانا یک لا نبوتا دوباره سلاوتان لبید برزان که احمد بخیر بین سپاس بو آمده بون تن اگر سرطا لو دست پیب کین لواده ی رفراندوم نزیگ دبینو لکرکوک و رناتو کلیسانی که این دروی اداره هم چامه ده کاریک با ام پروسه اکراو والله البته ما پیمانوایا با پرسی رفراندوم هیچ آمده سازیگ نکراو نه لحریمی کردوستان نه لکرکوک بطایبت لکرکوک و نوچه دابرند راو کن اگر تبینی بکن به چند سرنزی چی بچوک دست بیکم کمیسیونی حلب جادن چند منجه که لکردوستان دامز راو ولی هم لکرکوک نزدیکی ده 12 روزه در مزرعه اگر براستی هرمی کردستان نیتی چی راستقینه و نیتی چی کرداری ها بوا رفراندوم لکرکوک انجام بدره بو هاوکات هاوشانیوی که لحرمی کردستان کمیسیون در مزرعه
بەشی کەرکوک و ناوچە کوردستانی دابڕێنراوەکانی نەگرتوێتەوە. ئەمە خۆی لە خۆیان ئەوە نیشانەداوە و لە قسەکانی ئەمڕۆی بەرزانی دەرکەوت تا ئێستا ئەو مۆزوعی بە مەطاتی هێشتۆتەوە کە ئەمڕۆ لە سۆران لە خیتابەکەیان دەرکەوت دەڵێ تا ئێستاش مەجالی ئەوە ماوە ئەگەر هەندێک بەڵێنمان پێبدەن ئێمە پاش گەز بینەوە لە ڕفراندۆم لە قسەکانیان بە ڕاشکاوی و بە سەراحەت ئەوەی و دەڵێ ئەگەر بەڵێنمان پێبدەن ئێمە توانین ڕفراندۆم پاش بخەینە پاش گەز بینەوە لێی لە کەرکووک و ناوچە دابڕێنراوەکان بەڕاستی هیچ ئامادەسازیەکی ناوخۆیی و هیچ کارێکی بۆ نەکراوە لە ماوەی چەندین ساڵی ڕابردوو لە ماوەی زیاتر لە 14 ساڵی ڕابردوو کە هەرێمی کوردستان دەسەڵاتێکی گەورەی هەبووە لە ڕووی حکومداری لە ڕووی ئیمکانیاتی مادی هەروەها هەرێمی کوردستان نیوەنەرایەتیەکی زۆر بەهێزی لە عێراق بووە سەرۆکی عێراق کود بووە جێگری سەرۆکی ئەنجومەنی وەزیرانی عێراق کود بووە جێگری ڕئیسی پەرلەمانی عێراق کورد بووە چەندین وەزیری کورد یعنی وەزیری سیادی کوردە بووە وەکو وەزیری مالیە وەزیری خارجیە و وەزیری سەرچاوەکانی ئاو وەزیری ڕۆشنبیری لەسەر هەموو ئەم ئاستانە هیچ ئامادەسازیەک بوو کەرکووک و ناوچە دابڕێنراوەکان نەکراوە بجێبدرێت سەر هەرێمی کوردستان لە ڕاستیدا ئەگەر هەرێمی کوردستان نیەتی هەبووە کەرکووک وەکو بەشێک لە هەرێمی کوردستان تەماشا بکا و دەوڵەتی کوردی و سەر بەخۆی ڕابگەیەنێ هەنگاوی یەکەمە بواە بۆ دەستی پێ بکدایە کەرکووک و ناوچە دابڕێنراوەکانی ئاسایی بکدایەتەوە بارەکەی و بیگێڕایەتەوە سەر هەرێمی کوردستان لە ڕاستیدا کاتێک لە سیوێکی دوانزەی 2007 سەقفی یاسایی مادەی 140 کۆتایی هات ئەنجومەنی پارێزگای کەرکووک ئەو کات ئەوسا بە زۆرینەی دەنگ داوای لە پەرلەمانی کوردستان کرد ڕەزامەندی نیشان بدەن بۆ گەڕانەوەی کەرکووک بەسەر هەرێمی کوردستان نە سەرۆکی هەرێمی ئەوسا نە سەرۆکی پەرلەمان و دەستەی سەرۆکایەتی پەرلەمانی ئەوسا تەنانەت هەر بە یەک دێڕش جوابیان نەدایەوە ئەگەر هەرێمی کوردستان کەرکووک ناوچە دابڕێنراوەکان بە بەشێک لە کوردستان دەزانێت ئێمە پێمان وایە ئەمریکا هەیە بە ناوی ڕیفراندۆم ئەکرێ جگە لە یاریەکی سیاسی و مزادەیەکی سیاسی هیچی تر بۆ لاوە نیە پارتی دیموکراتی کوردستانێکا و هەندێک لایەنی سیاسیشی دوای خۆی داوە بەڵێ بەڵام لە کەرکووک بۆم پرسە ئەگەر بەڕێز دەڵێ موزاری سیاسەتە ئێستا هەنگاوی و ڕاستەقینەنداوە بۆ نمونە حیزب کوردستانیەکان لە کەرکووک یەکدەنگ و یەک هەڵوێست نین لەبارەی پرسەوە بەداخەوە نەک حیزبە کوردستانیەکان یعنی تەنانەت یەکێتی نیشتمانی کوردستان کە هاوپەیمانی سەرەکی پارتی دیموکراتی کوردستان ئێستا بۆ ئەو پرسە لە کەرکووکە هاودەنگ نییە لەگەڵ پارتی دیموکراتی کوردستان یعنی جگە لە هەندێک نوخبە و سەرکردایەتی سیاسی ئەو لایەنە نەبێنی قاعدەی یەکێتی بە ڕاشکاوی و بە ئاشکرا لە کۆبنەوە لە دانیشتنەکانی خۆی تەنانەت گەیشتە ئەو ئاستەی کە لە دەستگاکانی ڕاگەیاندنش بڵاوکرایەوە کە قاعدە یەکێتی و بەشێکی زۆری کادرە پێشکەوتوەکانی یەکێتی تا ئەوانەی کە سەرکردایەتی یەکێتیشن لەگەڵەوە نین کە ڕیفراندۆم لە کەرکووک کرێت چکامە یاریەکە بە چارەنووسی کەرکووک و ناوچە دابڕێنراوەکان ئەکرێ ئەو یاریە سیاسی لە قۆناغی یەکەمە هەندێ شوێنی وەکو مەندەلیمان لەدەستدا ئەو لەستمانداوە بە فیعلی کاکە لە مەندەلی و سەعدیە و بەشێکی زۆری ئەو ناوچانە کورد نەماوە یعنی تۆ ڕیفراندۆم چیەکە یعنی پێویست نییە خەڵکی کوردستان خەڵکی ئەو ناوچانە بەشداری ڕیفراندۆم کات تۆ خەڵکت لەوێ نەما ئێستا لە دووس خۆرمات و کورد یعنی ئەو پێگەی کە هەیبوو لە دوای 2003 زیاتر لە 50% لەدەستداوە لە شوێنی چۆک و سەعدیە ئەتوانین بڵێن کورد هەر نەماوە لە شوێنی چۆک و مەندەلیەوە تا یعنی هێشتا بەبێ بەکارهێنانی هێزی چەکدار و پەلاماری سەربازی مەندەلی چۆڵ کرا ئەو پۆستانەی وەکو مدیری ناحی و سەرۆکی ئەنجومەنوانە بە یەک هەڕەشە پاشەکشەی لێکرا ئەمانە هێشتا ینی هەڕەشەکان لە چارچێوەی هەڕەشەیە ئەوەندە کورد پاش گەز بێتەوە ئەگەر ئەم هەڕەشانە بکرێتە مەسەلەیەکی کرداری پەلاماری سەربازی و هێزی سەربازی بەکاربێنێت دژێ و ناوچانە چی ڕوودا بەڵام بۆ چێنێکی ئەندێک لە لایەنەکان پێیان وایە ئەم ڕیفراندۆم دەرفەتە بۆ یەکلاکردنەوەی چارەنووسی ئەم ناوچانە ینی بەڕێز پێ دوایە دەرفەتە یاخود مەترسیە ئەگەر مەترسیە لە چ ڕۆیەکەوە ئێمە مەترسی لەزانی ئەم ناوچانەمان هەیە یعنی ئێمە لە هەرێمی کوردستان بەشێکی زۆری لایەنە سیاسیەکان هەستێکی گەورەیان بۆ مەترسیە کردەوە بۆیە تا ئێستا پشتگیری و ڕیفراندۆمیان نەکردووە بەشداریە و پرسەیان نەکردووە ئەو پرسە لە ڕاستیدا پرسی ڕیفراندۆم پرسی بڕیاردان لە مافی چارەی خۆنووسین پرسێکی پیرۆزە پرسێکی نەتەوەیە پرسی هەموو لایەنە کوردستانیەکانە
هیچ لایەنێکی کوردستانی نییە دژی بڕیاردان بێت لە مافی چارەی خۆی نووسین بۆ خەڵکی کوردستان. هیچ کەس و لایەنێک دەنگ بە نەخێر نادا دژی ڕیفراندۆم لە کاتێکدا ئەگەر زەمینە سازی بۆ بکرێ و کاری پێویستی بۆ بکرێ. یعنی بەداخەوەینی پرسی ڕیفراندۆم کراوەتە کەرەستەیەکی سیاسی، هەندێک لایەنی سیاسی مزایدەی سیاسی و یاری سیاسی پێواکەن لە پێناو دابینکردنی هەندێک بەرژەوەندی خۆیان و بەدیوێکی تریشدا بەڕاستی خوێندنەوە و لێکدانەوەیە کە ئێمە هەندێک لایەنی نایاری کوردەیە، هەندێک دەوڵەتی نایاری کوردەیە و بە مۆجەهی و ڕاستە و خۆیش ئەگەر بڵێم وڵاتێکی وەکو تورکیا ئەمە یەکێک لەو هەنگاو و ئاماژانە بۆ ئەواتێک کە بیەوێ لە ڕێگەی کارێکی وا پەشیوەیەکی وا وەزئێکی نا جێگیری سیاسی و سەربازی وەزعەکە بشێوێنێ کوردستان بکاتە بەشێک لە تورکیا وەکو ئەو بەشەی قوبرس لێ بکانی بکە کوردستان بکاتە قوبرسێکی تری سەر بە تورکیا. بەڵێ زۆر باشە، بەڵام سبارەت ئەمە دەرفەت یان مەترسیم ڕیفراندۆم بۆ ناوچە کوردستانەکە. یعنی ئێستا مەترسیەکە لە چیدا؟ لە ڕووی ژمارە و لەو ناوچانە بە شێوەیەکی گشتی؟ مەترسیەکە جارێ وەکو باسم کرد، یعنی حەزەکەم تاکید لەوە بکەمەوە، مەسەلەن چەندین لایەنی سەرەکی، لایەنی سەرەکین لە حکومڕانی، لایەنی سەرەکین لە نوێنەرایەتی خەڵک وەکو بزوتنەوەی گۆڕان وەکو کۆمەڵی ئیسلامی و لایەنی تریشێنی هەندێک لەو لایەنانەی کە بەشداریشیان کردووە قاعدەکەیان لەگەڵیان نییە، قاعدەکەیان بڕوای پێ نییە. هەز بەو مەترسیاکە نەما یاریەکی سیاسیە بۆی هەیە ئەزموونەکەمان بخاتە مەترسیەوە. بەشێک لەوانەی کە بەدەستمان هێناوە بە تایبەت لە کەرکووک و ناوچە دابڕێنراوەکان، هاتنی داعش ماڵوێرانی و زەرەرێکی گەورە بوو بۆ کورد. بۆ نمونە، یعنی ئەو کارەساتی کە لە شنگار ڕوویدا هیچی کەمتر نییە لە کارەساتی ئەنفال و کیمیابارانی هەڵەبجە و ناوچەکانی تر. بەڵام لە بەرامبەریشدا ئەو قوربانیی کە لە شنگاردامان وای کرد قەزەی کوردی بردە پێشەوە بووە هۆی ئەوەی کە کورد لەو شەڕەیە هەندێک دەستکەوتیە بێ سەرەکی ترین ئەو دەستکەوتانش کە کورد بەدەستێنە ئەو دیفاکتۆیە کە لە کەرکووک و ناوچە دابڕێنراوەکان بەدەستێنە. لە پێشاو ناوچانە مەسەلەن جەلەولا بوو، خورماتوو بوو، کەرکووک بوو، مانە بە هاوبەشی لەگەڵ حکومەتی عێراق بەڕێوەبرا. بەڵام لە نەتیجەی شەڕی داعش، لە نەتیجەی پەلاماری داعش بۆ سەر کوردستان و ناوچانە، ئەو ناوچانە کەوتە ژێر دەسەڵاتی کوردەوە. یعنی ئەوەی کە کورد خەون و هیوای پێوڵاستی بوو لە چارچێوی مادەی سەد و چل بۆی نەهاتە دی، بەڵام لە چارچێوەی ئەو شەڕی کە لەگەڵ داعش کرا ئەو ناوچانە بوو بە بەشێک لە هەرێمی کوردستان وەکو دیفاکتۆ. یعنی یەک سەربازی حکومەتی عێراقی، یەک فەرمانبەری حکومەتی عێراقی لەو ناوچانە نەماوە، کەوتووەتە ژێر دەستی کوردۆ. ئەم یاریە سیاسی کە ئێستا ئەکرێ مە پێمان وایە بەهاندانی وڵاتێکی وەکو تورکیا ئەکرێ بۆی کەرکووک و ناوچە دابڕێنراوەکان لە دەست دەین. ئەو ئەزموون و دەرفەت و هەلێکە لە کوردستانی هەمانەیە بەڕێز دەڵێ ئێستا پێشمەرگە و ناوچانەی کۆنتترۆل کردەوە بۆچی بۆ بار لێ نەوڕانی کەمە دەرفەتێک کە بۆ یەکجاری گێڕانەوە. ئەوە پرسیارێکی لە شوێن خۆیەتی نەمێ ئاماژەوە بکەم. یعنی کورد هێزی پێشمەرگە کە ئەو دیفاکتۆی لە کەرکووک و ناوچە دابڕێنراوەکان دروستی کردووە بە تەنیا خۆی نەیکردووە، بە پشتیوانی وڵاتانی هاوپەیمانان کردووە. وڵاتانی هاوپەیمانان لەسەر یەک تاکیدمان لێکەنەوە بە ئەمریکا، بە فەرەنسا، بە ئەڵمانیا، بە بریتانیا، لەسەر باڵاترین ئاستیان کە وزارەتی دەرەوەیە، وەزیری بەرگریە، ئەڵێ ئەم پرسە ئەگەر بەردەوام بێ بەم شێوەیە ئەو ئەزموونەی لە هەرێمی کوردستان هەتانە بە تایبەت لە ناوچە دابڕێنراوەکان ئەکەوێتە بەرامبەر گەورەترین هەڕەشە و مەترسیەوە. تکاتان لێکەین ئەو یاریە مەکەن، ئەو یاریە تەعجیل کەن، ئەگەر نا ئێمە تەحملی مەسئولیەتی ئەوە ناکەین. کەرکووک و ناوچە دابڕێنراوەکان و هەولێری پایتەختش ئەگەر پشتیوانی ئەمریکا و هاوپەیمانان نەبوایە، ئێستا ئەوانەی کە بانگەشە بۆ ئەو مەسەلەیەکەن نیانەتوانی لە هەولێر دانشن. ئەو هێزانێک کە ئێستا لە کەرکووکن ئەگەر پشتیوانی ئەمریکا و هاوپەیمانان نەبوایە، ئێمە بە تەنیا نەمانەتوانی بەرگری لەو ناوچانە بکەین. ئێستا ئەوان ئەڵێن ئێمە لەگەڵتان نابین، هەر هەڕەشە و مەترسیەک ڕووبەڕوو بتان بێتەوە لە کەرکووک و ناوچە دابڕێنراوەکان، ئەو ئێمە هۆشداریتان دەینێ، ئەو پرسە ڕاگرن. ئێمە ئەو وڵاتانە دیارە وەکو ناوبژیوانێک ناڵێن، وەکو دۆستێکی کورد، وەکو ڕاعیەک ئەوەی کە تا ئێستا خۆیان، یعنی مادلین ئۆلبرایت لە کتێبێکی تازەیدا کە ببوورە مادلین ئۆلبرایت نا، مستەشاری ئەمنی قەومی، ڕاوێژکاری ئاسایشی نەتەوەی ئەمریکا کۆندەلیزا ڕایس کتێبێکی تازەی دەرکردووە نزیکەی 300 لاپەڕێ، ئەڵێ هەرێمی کوردستان لە ساڵی 91ەوە خۆمان دامان مەزراندووە و خۆمان هێڵی ئاراممان بۆ دروست کردووە، خۆمان چاودێریمان کردووە.
کاتک هرشی ناو خوی لکردستان دروز بوه شری ناو خوبه خومن برزانی طالبانی من بردوتا امریکا ریچرد من خستوتوه کاتک داعش شاد خومن سعودی من کردو و منطقه من پرستوه ایستا او پاریزگاریه بم شوی که ایستا بم ارسته برو پاریزگاریه بردوام نبیه و تا کرد زرانه یو چاخکن دوستمانه الان لدوی را پرینوه ولاتانی وکو المانیا و فرنسا و امریکا بون با پشتو پنای کرد او پشتو پنای کرد رنگ بمیاری سیاسی هندی لعنی سیاسی مناور سیاسی اکن با فیت و تحریزی هندی ولاتی وکو ترکیا بوه ازمون و مترسیب خطا جر هرشه چی زور گوره وکو جماره گه وکو جماره وکو جماره کرد زوری نمی بوچی کشه بو اما یک لکرنونی کاتی من یعنی اما وکو کرد دا کرکوکا او آوارانی که لسلیمانی و حولی رو دوهوک و اروپا شه همونی بخیط سریع پنزال صد لکرکوک در ناتی یعنی من رزمه با او آماره رنگ هنده یک لاین دیستان اوش بشه یک بلو تحریزه که کرد بایی توشی او حالا سیاسی به کبی که یعنی جاره کرد اگر او آماره وزارتی تیجاره که آماره پیکن در چارچه فرمی بایاتو غده پنزال دو لسد هیچ حال بجارنیه صد لسد حال بجدار نکه بطایبت حال بجارنیه که اگری شری تیابه، اگری سرگردانی تیابه، اگری مالویرانی تیابه، ایستا بشه چیزوی خلچی کرکوک و نوچه دابرن دراوکان هاتونه تا حوله، هاتونه تا سیمانی، بشه چی خلچی کرکوک با نتوکانی تریشو سفری ترکیه و ایرانی انکدو تا دوائی رفراندوم او زبینو من به هزاران خلچی کرکوک ناسم لکردستان ان لأوروپا چاوره اون دوائی رفراندوم بینو چکا ترسی شرکه، ترسی آوارابونی چی ترسی هر شما ترسی چی گوره نم نم چانه بله بله اما او کاش رزی تیز بالگه که لبرز ده که رجی کرد او ما ترسی هبی بونم که کرکو براو بناو چکانی تر باشت نگه تا لصدا پنجه زاره ایما او کرکوک یعنی او مسئله چی براوی که شهر چی کردستانیه اگر شهر چی کردستانیه شهر چی کردینیه شهر چی کردستانیه اگر شهر چی کردستانیه اما پیرستی من با او او آمده سازیانی که ایما دعوی اکین پیرز بولاینی کرد بی کدایا بشک یعنی ما نالین همو عرب و همو ترکمان من قائل و کدای رازیان من کدای کلگل من بیان پشتیوانی گرانوی کرکوکن بسر هری میکنن لعنی کم یعنی هنده یعنی قابل کرد هیچ دوسته چی لنا و لعن عربی و لعن ترکمانی کن نبو اگر کاری لسر بکدای اگر آماده سازی بابا یعنی من نازانم او حلپا حلپو پلا پلا با اگر مسئله که اون دم سوگره با حلپا حلپو پلا پلا هم بکدای همو من پشتیوانی معنی کد الان اوتا بینین همو هاو پیمانکان، همو دوستکان من، همو پشتیوانکان من اوی که او قوار سیاسی با کرد درست کرده را دوی سال نواتوی که همو یعن آموشگاری مانکان علی ام یاریه ایکن یاریه چی ترسناکا بوی هی او دست کوتانی که با دستان یعنی او با پشتیوانی اما هموی لدست دن بشه چی زوری لدست بدن اما لروی چی تری شوا یعنی کرد اغلبی مطلق نیه لکرکوکا و اگر کرد به تنیا خوی بر ریال سر و بده بو گلیل بغا کاله بغا توافق رچاو ناکا یعنی همو گلیانی که حریم لبغدائی که برزانی او گلیانی که لبغدائی که خوی کم یعنی جیب جیب کدو باسی دیمکراسیت که خوی دیمکراسیتی جیب جیب کدو لحریم کدوستان باسی دستور ویاسا که خوی دستور ویاسای پیشیل کدو خوی پرلمانی داخست و تعطیل کدو باسی توافق که خوی توافقی نگلگل ترکمان و عرب ل کردستان و نوت صدابرند را وکان نگرو توافق لگو کردن که خوی دستور پیشی لکه خوی اصا پیشی لکه خوی دیمکراسیت پیشی لکه یعنی همو آنی که بغدای پی اتهام که کردویان خوی پیش بغدا کردویتی بغدا اگر وکو نتوی چی نیاری کرد برانبر کرد کردویتی که من تصور کم ململانی چی وا گوره ده که تو بتو ولات پرچه پرچه که کرد ما پی چاری خود نسی نگره رنگ خوی ما پی و بده بخوی که همون ریوشونی بگدیت بل ولام چه او حقیبه برزانی داوه که خوی توافقی کردی تیگ داوه دیمکراسیتی عیبدار و لکدار و ناشرین کردوه و یاسا و دستوری لحرمی کردستان نیشت یعنی وای کردوه که کس من بروه من بوانه به لحرمی کردستان شتکه به بناوی یاسا و دستور اگر یاسا و دستور هیا اگر توافق هیا او رفراندومی بریاری لی داوه لچارچیوی چی حزبی ها برجوانه تا پرلمان و کل پرسه گرگانی چند به پرلمان کردو و پرلمان امضای لسر کردو توافقی کردو لگو بلا زور باشه بس استا کرد لکرکو بطابتی لبردم مترسی او اگر بکرید ناوچان لز بدرین یا خود
ئەم ناوسانە بگەڕێن بەڕاستی من ئەوەی کە باسیەکەین نەفاڵگرتنەوەیە نەخەوبینینە نەپێشبینیکردنێنی ئەمانە بەغدا بە ئاشکرا هەڕەشاکە ینی بەغدا ئێستاکە ئەوە بڕیاری دەرکرد بە ناوی پەرلەمانی عێراق و پارێزگاری کەکوچی لادا خوتەی باعی بەغدا یعنی ئەوەی کە باس ئەکرێ خوتەی باعی بەغدا ئەوەیە کە حاڵەتی نا ئاسایی لە کەرکوک ڕابگەێنێ حاکمێکی ئاسکەریە مححافزێکی بۆ دامنە یعلانی شەڕ بک برانەوە ئەنی بە ئاشکرای لێنی بە ڕاشکاوی ئەڵێ بە شاراوی و بە ناڕاستە و خۆ و ئەوانە نەیڵێ بە ئاشکرا لێڵێ قبول ناکەین ینی لە ڕووی یاسایی ئەوە دادگاکانی فیدرالی لە بەغدا جێبەجێکردنی ڕفراندۆمیان لە کەرکوک ناوچەدا بڕێنراوەکان ڕەت کردەوە و ئەڵێ نەتیجەکەشی هەرچێوێنی کورد من متاکیدم لەوەی کە ناتوانێت زۆرینە لە کەرکوک بەدەستێنێ لەبەرەوەی زۆرینە نییە بە تەنیا ئەگەر زۆرینەش بەدەستێنێ بەغدا یاحترافی پێناکا و بە ئاشکراش ئەڵێ ئەڵێ ئێمە هەموو ینی پەرلەمانی عێراق حەیدەر عەبادی ڕاستپاردووە هەموو ڕێوشوێنێکی ئەمنی و سەربازی و قانونی و دەستوری و یاسایی بگرێتە بەر بۆ ڕێگرتن لە جێبەجێکردنی ڕفراندۆم زۆر باش ئەوەی کە ئێستا و ئۆپەراسیۆنی حاویجە خراوەتە سەروبەری ڕفراندۆمەوە ئێستا کۆکردنەوەی سێر لە دەوروبەری پارێزگای کەرکووک یاخودا ئۆپەراسیۆنە بێتە مەتەسێک بۆ سەرە و ناوچانە بە تاکید یعنی ئێوە بۆ خۆتان نزانن حکوومەتی عێراق دەوڵەتە دەوڵەت و ئەساساتی ئەگەر کورد بەداخەوە ینی لە بەدبەختی خۆی لەو هەموو کارە تا ئێستا خاوەن قوارەیەکی سیاسی و دەوڵەتێک نەبووە و ئەساساتی نەبووە دیراسە بکاکە مانگێکی تر شەش مانگی تر ینی کورد ئیمکانیت یەبووەوانە بکە بەڕاستی هەر خەریکی گەندەڵی و خەریکی بەقوتکردنی پێگەی بنەماڵە بوونە پێگەی حزبنانی کورد ئەیتوانی بەڕاستی لە ماوەی چەندین ساڵی ڕابردوو کورد کوردستان بکاتە وڵاتێکی وەکو دووبی ئەوەی کە بانگەشیان بۆ کرد کورد دەسەڵاتدارانی هەرێمی ئەتوانی ئاستی ژیان و گوزارانی هاوڵاتیانی کوردستان وەکو ئەو وڵاتانی کەنداو لێ بکەن لەبەری ئەو سەروەت و سامانی کە لە کوردستانەیە هیچی کەمتر نییە لەوەی کە لە وڵاتانی کەنداوایە بەداخەوە ئەوەی کە یەکێتی و پارتی کردوێنە بنەماڵەکانی خۆیان دەوڵەمەند کردووە حزبەکانی خۆیان دەوڵەمەند کردووە خەڵکیان هەژار کردووە ئەمەوێ بگەڕێمە سەر پرسیارەکەی جەنابێت ئەگەر ئەوانەی کە لە ماوەی 25 ساڵی ڕابردوو حکومڕانی کوردستانیان کردووە ئەگەر بە فیعلی و بە جددی ئامانجییان مافی چارەی خۆنووسین و ڕاگەانی دەوڵەتی کوردستان وایە ئەبێ هەندێ دام و دەستگای وەکووانەی کە لە دنیا هەیە دام و دەستگای ئیسراتیژی نەتەوەیان دروست کردایە پێشبینی ئەویان بۆ کورد بکردایە لە چوارچێوەی لێکۆڵین و دراساتەکە ساڵێکی تر چی ڕوەدا دوو ساڵی تر چی ڕوەدا ئەگەر کورد ڕفراندۆم کە چێ پشتیوانیە کە چێ دژیە بێ ئختیاراتەکان یەک و دوو سێ و چوار چییە هەموو ئەمانە کورد نەیکردو بەڵام دارانبەرە دەوڵەتی عێراقەتی دەوڵەتی عێراقە هەیەتی بۆیە حەویجەی وەکو دنبڵێک و برینێک هێشتەوە وی بەرامبەر کەرکوک بەکاری بێنە چوو هەموو ناوچەکانی عێراقی پاک کردەوە وای کرد کە جێشی عراق ئێستا جێشێکی منتەسر و سەرکەوتووە بە ورە و معنەویاتێکی بەرزەوە و جێشێکە فێری شەڕ بوو جێشی عێراق لە سەرەتای هاتنی داعش لە هەموو شوێنەکان شکا بە جێهێشت بەڵام ئێستا جێشی عێراق فێری شەڕ بوو ڕوومادی پاک کردەوە مووسی پاک کردەوە منتەقەکانی تکریتی پاکردەوە زۆر شێنیتی ئێستا جێشێکە مەغرورە و کەرەستە و ئیمکانێتێکی سەربازی زۆری هەیە بە تیاری F-16ەوە بۆیە ئەو جێشەی هێناوە لە دەوروبەری کەرکوک کۆی کردوێتەوە بەڕاستی ئەگەر ڕفراندۆم لە کەرکوک بکرێ دژی کەرکوک بەکاری دێنێ و هێزێکی گەورەی بەناوی حەویجەوە هێناوە و توقعی ئەواکرێ پەلامی کاتمان کەماوە پێ دوای ئێستا ئێمە لە بەردەمەوە ئەگەر 25 مانگ بەڕێوە بچێمە و ناوچان لە دەست دەین من پێم وایە ئەو سەرەڕۆیە سیاسی ئەکرێ ئەو جوێنەگرتن و جۆڕایەڵ نەبوونی هەم ناوخۆی کوردستان لایەنە کوردستانەکان کە ئەویان کردو ئامۆژگاری ئەویاندا هۆشداری ئەویاندا ئەگەر بکرێ هەڕەشەو مەترسێت دۆستەکانشمان وتیانە من نەکەرک و بەشێکی تری کوردان تورکیا لە خواخوایەتی وەزئێکی نازێگیری ئەمنی و سەربازی بێت بۆ بە ناوچەکانی کوردستان و بناری قەندیلەوە ناوچانەدا بڵاو بێتەوە چکە تا ئێستا قاعیدە و ئەساسی یانزە بنکەی سەربازی و ئەمنی لە منتەقەکانی ژێدەسەڵاتی پارتی ئەگەر ڕۆژێکی وابێ هێزی گەورە دێنێتە ژوورە و هەموو ڕێگاکانی بە زۆر بە کورتی دوا پرزیارم سەبارەت بە حکومڕانی کورد لەو ناوچانە با ئەوەندە نییە کە مەسەلەن کورد خۆی سیخی متمانێکی تاوی پێیە بێ پێکاتەکانی تری تورکمان و عەربیش متمانەیە پێ بیاخود تورکمان و عەرەبەکان هەرگیز لەگەڵ ئەوەدانی کەدان بە حکومڕانیەتێکی باشی کورددا بنێ
من پێم وایە ئەگەر لایەنی کورد کاری بکدایە بۆ دروستکردنی پردی متمانە و پردی پەیوەندی باش لە بینی لایەنی تورکمان و لایەنی عەرەب بە تایبەت لایەنی تورکمان من پێم وایە بەشێکی زۆری تورکمانەکان وەکو ئەوەی کە لە چەندین ساڵی ڕابردوو ڕئیسی مەجلیسی محافظەی کەرکووکاتێک تورکمان بوو حەسەن تۆران و ئەوانە بوون پەیوەندیەکی باش لە بینی کورد و تورکمانە بوو ئەگەر تەعزیزی ئەو عێلاقەیە بکرایە ئەو متمانەیە دروستکدا و مشارەکەیەکی فیعلیان بە تورکمان بکردایە پێم وایە ئێستا تورکمانەکان لایەنی کەم پشتیوانیان لە کوردەکرد ئەگەر بیان زانیە مافەکانیان مسۆگەرە کرێ لە ناو ئیدارەی کەرکووک و لە دەستور و ئەوانی بۆ کورد حکومڕانەتێکی چۆن بووە بە تاکید تەجروبەیەکی زۆر تاڵمان هەیە کەرکووک شارێکی دەوڵەمەنە بەو هەموو داهات و سەروەتەی کە نا خەڵکی کەرکووک سادەی لێکا کە ئێستا هەرێم شەیبا تەنها لایەنە حزبەکانی خۆیان بەکاریانی ناو ئیسفانیان لێکردێنی ئەو نەوتەی کەرکووک کابرێ نەکراوەتە موچە بۆ خەڵکی کوردستان نەکراوەتە ئاوەدانی و بوژانەوەی کەرکووکش بەڵا بەرزکا ئەحمەد عزیز رەخێری ژووری ناوچە کوردستانی دابڕین ناوخەنە بستنی گۆڕان دۆ سوپاس بۆ وەرەستان کە لە بەشی یەکەم لەگەڵمان بووی بەڵێ بینێرانی بەرز دوای ناوبرێک لە بەشی دووەم لەگەڵتان بەرداوام دەبین لەگەڵمان بمێنینەوە برنامه‌ی ئەمڕۆ با سپانسەری کۆمپانیای ئەسێ بۆ بازرگانی مۆبایل شیری ئەڵتونسە سەرکەوتنە گەورەیە تەنها شیری وشکی ئەڵتونسە تەمێکی ڕاستەقینە و سەد لە سەد سروشتی نۆشی کەو هەمیشە بە بەهێزی بمێنەرەوە نوێترین ئۆفەر لە کۆمپانیای ئەسێەوە ئێستا مۆبایلی زیرەکی ئەسێ Q5S 4G LTE کە بە فینگرپرینت کار دەکات بە قیستی مانگانەی تەنها 59,000 پێشەکی و مانگی تەنها 14,000 دینار نوێترین مۆبایلی زیرەک و پێشکەوتوو بە نزمترین نرخ بۆ تۆی خۆشەویست ئەسێ Q5S 4G LTE کۆمپانیای بەیزا لەپێناو بەرەنگاربوونەوەی قەیرانی دارایی و پێشکەشکردنی باشترین ئامری کارەباییەتی نۆمەڵ کۆمپانیای بەیزا بووە بریکاری گشتی کۆمپانیای زەنگیە ئیتاڵی هەروەها فرۆشتنی بەرهەمەکانی باقیستی هەژدەمانگ بە هاوڵاتیان سەلاجە و موجەمیدە هەموو جۆرەکانی سپلیت تەلەڤیزیۆن و تەباخ و مڕەشەح فڕن و مایکرۆ گسکی کارەبایی غەسالەی جلشتن و قاپشتن بەیزا مامی هاوڵاتیان سنتری گلهنگ و جای درمانی سروشتی بولا شولاره شیره کو تندرست حال دستید به دابین کرنی کامل چای جای درمان لوانا چای نانا بسود بار خالو گده و نهشنی غزد مشکو سور خوین سالک دکد لدلتای کلسوندت پارزید به تایبت با افرتانی دو جن چای زنزفیل و لیمو هنجوین برگری لش بهز دکاتو بسود با حلامت ششی لش کم دکاتو لاشت پاک دکاتو علماده جهراوی بسود با او کرنی قرگ و فردانی بلغم چای سوز زینگو کالسترول داده بزینه بسود با دا بزانی پستانی خوین و رگر لزهایمه چای زیسینگ و چای دیجا پیری نستراوه توانای سیکس سید به هزا کاتو سالاک باش خیزگر و دلو میشکو گور چیلیا چای گول حادیلا دیجی هاو کرنو گرش بولی مسئول کیا تا داده بزینتو آزار کم دکاتو هر و هاو سوده با آزاری سوری مانگانه کمپانیای دنیا دیکور کمپانیای دنیا دیکور آماده با دانانی دیکوراتی مال و شوێنە گشتی و حکومیەکان کمپانیای دنیا دیکور هەڵ دەستێت بە دروستکردن و دانانی کەوانتەر و ژووری نوستن و ئۆفیسی گشت و گوزار و جبسم بۆردی مەغریبی و کاغەزی دیواری ئیتاڵی و تەختەی ئەرزی تورکی و ئەڵمانی و جیاکردنەوەی هۆڵ بە SDF و MDF و داری سروشتی کۆمپانیای دنیا دیکۆر دنیایەک بۆ دیکۆراتەکانتان ناونیشان سلێمانی فەرعی یەکەم شەقامی بازنەی مەلیک مەحموود بەرامبەر پارکی مەلیک مەحموود فەرعی دووەم شەقامی بازنەی مەلیک مەحموود بەرامبەر سوپەرمارکێتی ئاڵتون فەرعی سێیەم ناوچەی پیشەسازی یەک بەرامبەر تاقیگەی بیناسازی کۆمپانیای دنیا دیکۆر تۆپ ئارت تاکەبریکاری تۆڕی میدیایی کۆمەڵ بۆ دروستکردن و بڵاوکردنەوەی ڕیکلام تۆپ ئارت
دوباره سلاوتان لبید برزان گربچین هورید لای کاغ ایدن معروف اندامی مکتبی سیاسی برای ترکمانی عراقی کاغ ایدن زو سپاس بو بجاری کرند لبرنامه کمانده دمیوی سرطر لو دست پیب کن دوائین هلوی سیه وکو برای ترکمانی لسر رفراندوم چیه؟ بله پیشکی زور سپاسی برستان هر وار ریز و سلامش با کانالی پیام هست بله که وادی هره که مسئله رفراندوم است که لهمو که باسی لیو دکرید با هستیار و با حساس و که پاشوی که بریاری درا لبیشتو پینزی ایلول رفراندوم استفتاء بکریتند یا کردن و ایزوری لکوتو لعن حکومتی بغداد و لعن سیاسی کنی ناو هرم و عراق ده لیره ده اما وکو برای ترکمان عراق وکو پیکاتی ترکمان عراق ده که اما همو کاد زیادتر لگر او اینه که پیکا وجیانی نتوکان زور زور گرنگا و لعراق و لکرکوکو بتعبتیش لحرم ده لیره ده که بتعبتی پیوینده که نیوان نتوی ترکمانو نتوی کرتا لکرکوکو لشارکانی ترو بتعبتی لمشارنه که پیکا وجیانی تده ده بید بگرنجو با اهمیت و سیری بکریتو ایتمامش پیده اما لبدایت و که موقع في جبهة تركماني دياره كا لغير رفراندوم دانيا كا لكركوشيش كا سروكايتي بري تركماني مقاطعي رفراندوم كردوا كأمش که تاکو استاج آم موقف برداومه هیچ گوران کاری ل موقفی برای ترکمانی تعداد نکرده. بله. هو کاری چیه که اس ای و که بوچی لگال امپرسدانین هو کار کی چیه؟ باید تنها لواک که لکرکوک لگال بایکود دانیا خود لکردستانش لگال امپرسدانی نیوا. اما او موقفی مرکزیتی برای ترکمانیه که مرکزی برای ترکمانی که کرکوکا سروکایتی برای ترکمانی لکرکا او بریاره کدرا و لعین سروکایتی برای ترکمانی که بریاره چی مرکزیه که شمولی همو ناوچکان اکاتو که امش پیان پابندین وکو جبه ترکمانی لمکتبی هرم و مکتبی هولیر و مکاتب کاندر لیره ده که من دمه لیره تاکید کم و که اما زیادتر که پیشتریش که اما دو پاتمان کردوا که اما بومانینی اما دیجی مافکانی نتوی کردینی اما لهمو که زیادتر اما احتمام من گریجی من داو با پیکوجیانی نتوی کن با تایبتی پوینده که من لگر نتوی کردو لگر لعین سیاسی کنم بلا میره دا شتشی گرنگو های دبیت باسی کن اوش اوی که دیاره لم نوچان زیادتر سیاستی امر واقع بکر دهند رتو ایا سیاستی تاکلانه امش کاریگری خراب درست کرد ولی سر روش کو بتعبتی لکرکوکو لگه لون آت سانه که کیشی لسرده لبیدایت و ک با بریاری حال کردنی علای کردستان و دواتر با بریاری تاکلاین و استفتاء و رفراندوم لوم ناوتانه اما دیاره کارگری باش دروز نکرد و کارگری سلبی تأثیرات سلبی دروز کرد لسر روشکا اما که واعبینین که لیستاد دبیت که پروندکان آسایی بکرد و بتایبتیش لشاری کرکوک چکا کرکوک شاری چی گرینگا با همو لینک با همو لاین سیاسی کانو با همو پیکات کانه دبیت که روشی کرکوک با پشتوانی همو لاین سیاسی کانو پیکات کانی نام کرد دبیت آو روشی که ل دنیا دروز بو بداخ و که ل کرکوک بر گریجک علوزیک دروز بون نوان لاین سیاسی ترکمانو ل لاین کانی تر که اما ندبای امشتا دروز بی و وای بکریتن دبیت که همو لاین کانی نام کرکوکو همو لاین سیاسی کان بتایبتی لاین کردی که خواند صلاته لهرم و لکرکوکتا دبیت سیاستی عقلی سلیم بکار بهینه تو با اوی بتواند دوهکا آرامو آسای بکری تو لیون آسایده بله بله ایو استا بشک لترکومانه کن دا بش بون بشی کن لگل ریفراندوم دان بشی کن لگل ریفراندوم دانین استا کامیان تعبیر لرای ترکومانه کن دکا و زیادتر شخامی ترکومانی لگل کامیان دایر
اما رزمانه بو او لاینانه ام لاینانه که آزادن ل رای خویان بلام لیره نونراتی گرینگه که وادیاره که اما برای ترکمانی عراقی که نونراتی زورینه ترکمانکان عراق و کرکوک و هرم اکه اما یک دوش که نونراتی راستقینه که با اراده خوی که به سیاست کردن با ارادهش امش گرینگه لیره ده که هنده لاینی سیاسی که به تابعه اولاین سیاسی که لدروی برای ترکمانی نه که اما همون که اتاهم من دوپات کرده و که اولاین سیاسی اگر هاتو با اراده خوی نونرایتی سیاستی خوی بکاو و یعنی نونرایتی پیکاتی خوی بکاتن اما پشتوانی لرکن که اما نونرایتی زور گرینگا لیرم امن دتوانم نمونه بینم که لرابردو ده که هنده لاینی سیاسی لکاتی حکومداری حزب البحث ده که دروس کرابون که وکو که بو دیجی نتوی کرد دروس کرابو بو بتواندید که سیاست خوی پیروب کد لحولی رو لسلیمانی و لکر بلام که شارعی کردی که اعترافی بو لعنه سیاسی ندکرد او بو که شارعی کردی بشوی چه راستو خود لگر لعنه سیاسی کانی کردی که اوان لشاغ بون که خباتی اندکرد بتعبتی که تعاملی ان لگر پیشمرگه اکرد لیره ده اما گرینگه که چون ام لعنه سیاسانه تعامل لگر معفکانی ترکمانه که اما وکو جبهه ترکمانی وتم که اما لگر او داین که باردو که آسایی بکریت و اما لگر او داین که پیونده کانی وان لعنه سیاسی کان بهیز به تو لیره ده که اما زبای ترکمانی لعراق و لکرکوگو بتابتی لحرم کردستان ده که فاکترشی گرینگین که اما تاکوستا توانیو مانه که به لعنی خو من بپارزین بتوانین بشوی چه اکتیف و راستو خو که خزمتی پیکوجانی حرم کردستان بتابتی دفاع لقضی ترکمان و دفاع لمافکانی ترکمان کنی لحرم کردستان و لکرکوگو لشارکان تیرده بله استا برزت باز لده که او لعنه که بجدارن تعبیر لرای ترکمان ناکه و برزت دلی دروس کراون بران رنگ رخنه وش لیو بگیره که مالوستان پیوندی با سیاستی سر بخوی خودتان نه پیوندی با یکی لولاتانی دراوسه ویا استا کمیان تعبیر لرای راستقینی ترکمان کنده کات اما وکو جبهه ترکمانی وتم که اما رزمانه با اولاین سیاسیانه اگر تو اولاین سیاسیانه که نونراتی راستقینه خواهیم کن با اراده خواهیم با بکنه جر کارگری لاین چی سیاسی که اما نتواندرد سیاست بکرد اما نتواندرد خزمتی برجوندکانی پیکواجیان و خزمتی برجوندکانی مافکانی ترکمان بکرد اما بو هاولاتیش گرینگا او بو کومالگاش گرینگا بو لاین بو پارت سیاسی کنیش گرینگا لیره ده اما که اما وکو جبه ترکمانی که سیاستی خومن کنیم به اراده خومن سیاست دکنیم راست اما پیوندی من لگر دولت اقلیمی و لگر لعنه سیاسی کن پیوندی چی باش من هست که برزید که باز کرد که یک دولت اقلیمی کن که مبست ترکیه اما وکو ترکمان وکو نتوا اما اشتشی زور طبیعی و سرشتیه که پیوندی من لگر دولت که بی که اوانش ترک بنو که یعنی دفاع لقضیه ترکمان کن اما که اما لرابردو ده تاکو استاش اما رزمان لو پیوندی گرتوو که زیاتر بو برجواندی نوچکی و بو برجواندی پیکواجیانی همو لایکا بله کوات او پیتان و اوانی که استال انجمنی بالای رفراندوم بناوی ترکمان و بجدارن حزبی درست کرا و حزبی راستخینن ببو چونی اوه؟ من نموت حزبی دروس کردم. بله، اگر هاتو هر لعنش سیاسی که به اراده خوی سیاست نکه، اوکات نتواند زیاتر خدمتی برجندکانی شارکی خوی بکات و یا برجندکانی مافکانی نتوی خوی بکات. لیره ده اما باش ازانین که چه نیونرایتی نتوی ترکمانکا و چه نیونرایتی نتوی کردکا و چه نیونرایتی راستقینی نتوی عربدکا لیره که اما لناوچیک اجین که زیاتر سیاستی امر واقع و سیاستی یک لعنه کارگری خرابی درست که بوله سر لعنه کانی تر لیره ده که سیاستی زورین دیاره
کارگری خراب لسر لعنه کانی تر درس کرد و بله. بله زور باشه استا بلین رژیدن کانی اول شخامی ترکمانیم لکروس هم ل ناوچه دابرن را و کن بته بته لکرکوک بای اونده که کارگری هبه لسر مسئله رفراندوم که برزوت دیو بریارتان داو کن پروسه بایکوت کن لیره دا اما کاریگر لیره دا او کاریگری چند و یا چند نی اما گرنگ نی یعنی گرنگ و لیره که گوران کاری اکری تولم گوران کاری لناو چه امش اکری ببی و استشاره ببی و راویش با پیکاتی ترکمان بکریتن که اما لیره ما بستکه لیره یا که گرفتکه لیره یا که امش سبب که آلوزی که دروز بوا لیره دا اما که وکو برای ترکمانی اما کاریگریمان لسر ترکمانه کانی عراقی او لسر آن آوتانه نه که وجودی ترکمانه کلی رده اما جبهی ترکمانی که وجودی ل موسول دیاره او ل شهری تلعفر او ل کرکوکو ل دوسخورماتو ل دس ل تزخورماتو ل آوتکانی ترک ترکمان وجودی ترکمانی تداه اما اگر هاتو اما که او بریاری سروکایتی برای ترکمانی که داو با مقاطعی و کردنی رفراندوم و استفتا اما ری چی سرشتو طبیعیه او با مانای نایه که اما دیجی داوکاری نتوی گبینی و دیجی داوکاری نتوکانی امناو چون بلا هم لیره دا گرینگ و مادم اما پیکا و اجین لام ناو چه دبیت نمونه چی پیکا و جیان دروز بکنی که ایمان ما مبادا دموکراسی و پیکا و جیان هبیتو رز لمافکانی پیکاتکان بجریت لیره دا وتم که زور شد اکریتن زور شد که پیوندی داره با پیکاتی ترکمان و با پیکاتکانی ترش لیره دا که بطنیا برای ترکمانی مقاطعی ام استفتاین نکردوه لعنی کانی تری ترکمانش که لدره وی زبای ترکمانی نکه مرکزیان لکرکوکو لعنی کاتیش دا که برادرانی بزوتنوی آشوریش که مقاطعی ام استفتاین کردوه اوش اگره تو اوتم که پیشتر پیوسته با مافکانی ترکمان و با سیاس سیاست تکلاینه و سیاست امر واقع لمنا و سیده بله زور با کورتی کاتما کما و ایست چکاتی ایو لگل ریفراندوم دادم هر لگل دانین یا خود اگر بونم چما فکتان برو سبر کرید لگل ام ریفراندوم دادن اما که پیکوژانی اما و نتوی کرد لمن آوتسان زور زور گرینگا که لیره دا که لمن آوتسان دا لمن آوتسان برادرانی نتوی کرد و لعنی سیاسی کردی خواهان دا سالاتن دا بیت آوان متمانه دروز بکن لنوان لعنی سیاسی کن و بتابتی لگر پیکاتا کن که بتابتی پیکاتای ترکمان و کلدو آشور بداخ و تاکوستا لون آوتسان که کشه لسره تاکوستا متمانه دروز نکن و با پیکاتا کن و بولاین سیاسیان ترکمانی بله با کورتی سبارت با کرکوک یسته و دتانوی چارنوسی کرکوک بخیرت سر عراق یا خود بکویت و سر هرمی کردستان بسر چارنوسی کرکوک با کورتی که ما وکو زبای ترکمانی که پروژه تابتی خویه با شهر کرکوک که کرکوک مسئله چی زور زور حساسه که تابت مندیتی خویه هید اما دوامان کرد و که اما پروژه برای ترکمانی که بکرد با حریم چی سر بخو با بجداری همو پیکاتکان بشیوی چی آشتیانه و بشیوی چی یکسانی لپروسه کده بلا دو اپریترم سبارت با مسئله ترکیه است ترکیه آیا بجدی لگلام رفراندوم دانیا وندی که و آگه در میا خود است باز لکو کرنوی هیز دکری لسر سنوری حریمی کلوسان ترکیه اگری دستی وردانی سربازی ترکیه هی برای وچونیم پروسه با وچونیه بله ترکیه که دولتش زور زور گنگه با ما که پیوندش باشه لگر حریمی کردستان که حریمی کردستانش اهتمام و گرینجی با پیونده که پیونده دادت ترکیه لبیدایت و لنوتوی که تاکو است لعراق بی و یا لکرکوگ بی لحریمی کردستان با بید زیاوازی دیفاع و پشتوانی لنتوکان کرد با لکاتی تنگانه و لکاتی شرش ده که دیفاعی لپیکاتکانی کرد و بتابتی که لحریمی کردستان ده که لبود
لبودوای که لذوان کانی لبسروانی ترکه کوادی عرکه لگر رفراندوم دانینه که اما موقفی ترکیه که اما وکوپی کاتی ترکمان لگو دان که پیوند کانی هریمو لگر ترکیه پیوندی شبازیه بیو للاگ و لایترو که پیوند کانی عراقو ترکیه اش باج بیبو بر جوندی گشتی هم لایق. بله بس اگری بکارین این کارتی دژیاری میکنن کارتی آبوریان سربازی وندی که برزده او گره تاوران کراون من نظام هیچ معلوماتم لسوینا کبلام ترکیه کوتم ک فاکتورجی گرینگا ک لپشتوانی کردینی حریم کردستان ده ک لنوتیو کو تاکوستا ک لهمور رویا ک لروی سیاسی و بازرگانی و دیپلوماسیه ک بودوای ک اهتمام با مشکل دی هزکانی پیشمرگو هزکانی تر دا او ک دجی داعش ده بله زور سپاس بو برس ایدن معروف اندای مکتبی سیاسی برای ترکمان عراقی که لحوری رو لکم ماوی سپاس بو برستان سپاس بو بینرانی برس سپاس بو کارانم تا برنامه کتر خواهد تان لگم